بردەوامیان يعني پەلە مارەکانی داعشیان بۆ سەر کۆبانێ راگرت کە ماوەی هەفتەیەکە بە نیازن کۆبانێ کۆنترۆڵ بکەن و شەڕ و پێکدادانەکانیش بەردەوامن. ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگاش ڕایگەیاند لە ماوەی ئەم هەفتەیەدا یەپەگا 232 چەتەی داعشی کوشتووە و دەستیش بە سەربڕێکی زۆر چەک و جبەخانەدا گیراوە و ژمارەیەکیش لە ئۆتۆمبیل و تانکی تێرۆرستان تێک شکێنراون. بە پێی هەواڵێکی سایتی سکای نیوزیش سوپای تورکیا ڕێگە بە هاوڵاتیانی کۆبانێ ناداد بۆ بەرگریکردن و بەرەنگاربوونەوەی داعش بگەڕێنەوە ناوچەکانی خۆیان و هاوڵاتی ئاوارەکانی سەر سنووریش لەگەڵ هێزەکانی یاساییش و بەرگری شارستانی تورکیا ڕووبەڕوو بوونەتەوە. لە ڕۆژی سێشەمەی ڕابردوو چەتەکانی داعش پەلامارەکانی خۆیان بۆ سەر شاری کۆبانەی خۆرئاوای کوردستان چڕ کردێتەوە. ئەمڕۆژ وتەبێژی یەکینەکانی پاراستنیگەر ڕایگەیاند توانیویانە ڕێگری لە چەتەکانی داعش بکەن کە هەوڵی ئەوەیاندا بوو بەرەو خۆڵاتی کۆبانێ بڕن. ڕوانگەی سووریاش بۆ مافەکانی مرۆڤ ڕایگەیاند لە ماوەی 24 ساعتی ڕابردوودا بە هیچ شێوەیەک تێرۆریستانی داعش نەیانتوانیوە بەرەو پێشەوە بڕن. ڕیدۆر خەلیل و تەبێژی یەپەگا ڕوونی کردەوە شەڕ و پێکدادانەکانی نێوان کوردانی خۆرئاوە و چەتەکانی داعش لە خۆرئاوە و باشووری کۆبانێ بەردەوامە، بەڵام چڕی شەڕ و پێکدادانەکان بە بەراورد لەگەڵ ناوچەکانی خۆرهەڵاتدا کەمترن. وتیشی شەوی ڕابردوو ڕێگری لە پەلامارێکی داعش کراوە بۆ سەر شاری کۆبانێ. بە لایەکی دیکەوە یەکینەکانی پاراستنیگەل ئۆپەراسیۆنێکیان ئەنجامدا و لە چەند گوندێکی سەرەکانی ژمارەیەکی زۆر تێرۆریستی داعشیان کوشت و زیانێکی زۆریشیان لە تێرۆریستاندا. بە پێی هەواڵێکی ئاژانسی فرات نیوز شارڤانانی یەکینەکانی پاراستنیگەل لە شارۆچکەی مەبروکە و گوندەکانی ڕاویە و دهێمای خۆرئاوای شاری سەرەکانی ئۆپەراسیۆنێکیان بۆ ڕووبەڕووبوونەوەی تێرۆریستانی داعش دەست پێکردو. لە ئەنجامدا چەندین تێرۆریست کوژران و دوو ئۆتۆمبیلی هەڵگری دۆشکەش تێک شکێنران. هەر بە پێی ئەو هەواڵە گرووپێک لە تێرۆریستانی داعش کە لە ناوچەی گردەسپیەوە بەهانای هێزەکانیانەوە دەچوون کەوتونەتە بۆ سەی شەڕوانانی یەپەگە و لە ئەنجامدا ژمارەیەکیان کوژرا و بریندار بوون. لە لایەکی دیکەشەوە کۆمیسیۆنی باڵای پەنابەران لە نەتەوەیەکگرتوەکان ڕایگەیاند لە چەند ڕۆژی ڕابردوودا نزیکەی 100,000 کوردی خۆرئاوای کوردستان بەهۆی پەلامارەکانی داعشەوە بۆ سەر ناوچەکە ئاوارەی خاکی تورکیا بوون. سایتی سکای نیوزیش بڵاوی کردەوە سوپای تورکیا ڕێگە بە هاوڵاتیانی کۆبانێ ناداد بۆ بەرگریکردن و بەرەنگاربوونەوەی داعش بگەڕێنەوە ناوچەکانی خۆیان و هاوڵاتی ئاوارەکانی سەر سنووریش لەگەڵ هێزەکانی ئاسایش و بەرگری شارستانی تورکیا ڕووبەڕوو بوونەتەوە. هاوکات پارتی کرێکارانی کوردستان لە بەیاننامەیەکدا داوای لە کوردانی تورکیا کردووە بەرگری لە شاری کۆبانێ بکەن و ڕایگەیاندووە ئێستا ڕۆژی شەرەف و سەرکەوتن و مقاومە و بەرگریکردن سنووری نەماوە. سەبارەت بە ئاماری شەڕ و پێکدادانەکانی هەفتەی ڕابردوش لە ناوچەکانی دەوروبەری کۆبانێ، ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەکینەکانی پاراستنیگەل ڕایگەیاند لە هەفتەی یەکەمدا 232 چەتەی داعش کوژراون و دەستیش بە سەربڕێکی زۆر چەک و جبەخانەدا گیراو ژمارەیەکیش لە ئۆتۆمبیل و تانکی تێرۆریستان تێک شکێنراون و هاوکات 32 شەڕوانی یەپەگە و یەپەژەش شەهید بوون. ڕاشیگەیان لە شەڕ و پێکدادانێکدا لە ڕەبیعە 10 چەتەی داعش کوژراون. ئەوەشی ڕاگەیاند یەپەگە لە هەر سێ قۆڵی کۆبانێەوە پێشڕەوی چەتەکانی داعشیان ڕاگرتووە. سەبارەت بە ئۆپەراسیۆنەکانی سەرەکانی ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەکینەکانی پاراستنیگەل ڕایگەیاند لە ئێوارەی ڕۆژی 21 ئەیلولەوە هێزەکانمان لەسەر هەرێمەکانی ڕاویە و دهامێ و مەبرۆکای باشووری سەرەکانی دەستیان بە ئۆپەراسیۆنێک کردووە. لە ئۆپەراسیۆنەکەدا بەشێکی زۆری شارۆچکەی مەبرۆکایان لە چەتەکانی داعش پاکردوێتەوە و ئۆپەراسیۆنەکە بە سەرکەوتوی بەردەوامە. ڕۆنیشیکردەوە ڕۆژی 21 ئەیلول چەتەکانی داعش ویستیان پەلاماری قەزای ڕەبیعی سەر بە شاری موسڵ بدەن، بەڵام داعش ڕووبەڕووی پەرپەرچی توندی شەڕوانانی یەپەگە بۆتەوە و ڕێگری لە پێشڕەویان کراوە. وتیشی لە ئەنجامی شەڕ و پێکدادانەکەدا 10 چەتەی داعش کوژراون، شەڕوانێکیش شەهید بوو. صالح مسلم هاوسروچی پیادر رایگان پلماری